بەرێ. نا نایە وەڵا نایە. سڵاوت لێبێ. سڵاو بەخێر بێی. باشی مامە گیان؟ سەلامەتی؟ سەرچاوان. ئەحواڵت چۆنە؟ بەڕێزی سەرچاو. یاخوا باش بی. ڕۆژانە سەرقاڵی چیت؟ وەڵاهی کاری وێنەگرتن دەکەین ئەمەری. ئەی یاخوا لەشت ساغ بێ. باشە خەڵک ئێستا بینی چۆنە لەگەڵ وێنەگرتنا وەکو جاران نییە ئێستا مۆبایل هەیە و خۆیان ڕاستەوخۆ ڕەسمەگرن و. بەخودای زۆر فەرقی کردیە. برام هەیە ئەمە ئێستا مەسەلەن ڕسمی بۆ شەخسەکەی دەگرین با بێ حەزی لێیە بە کامێڕەی بۆی دەنێرین بۆ ناو مۆبایل ئەو شتانە هەیە ئەوانەشتان هەیە. ئەوانەش هەیە بەری. زۆر باش یەک خولەک پرسیار لە تۆ ئەکەم لەو یەک خولەکەیا بە بەڵێ نەخێر ئا نا ئم جوابی من مەیەرەوە باشە بەڵێ نەخێر ئا نا ئم بەکار مەیەنە باشە ناوی بەڕێزتان؟ ئەحمەد. کاک ئەحمەد هاوسەرگیریت کردووە؟ بڵێ کردوومە. کردوومە. خەڵکی هەولێری؟ ئم نا ئمی تیا نییە دووبارە یەکەمەوە. نەمگۆ ئم. ئاخر ئەوە بە ئەم حساب ئەکرێ. نا قسەی ناکەم تەواو. نا قسەی بکە بڵێ ئەڵێم خەڵکی هەولێری بڵێ خەڵکی هەولێرم. بەڵێ. خۆ شەرت نییە بەڵێکەت بەکار بێنی وانیە؟ دووبارە یەکەمەوە. ناوت ئەحمەدە؟ با شتێکی تر تاقێکەینەوە. یەک خولەک هەرچیم وت وەکو خۆی لە دوای من بیڵێرەوە. وەکو خۆی. بەرێ. خەڵکی هەولێری؟ بەرێ. نا نایە وەڵا نایە. باشە کاک ئەحمەد وەکو ئەوەی کە وتت لێرە ڕێک ڕاستەوخۆ ڕەسمەکان ئەنێرنەوە بۆ مۆبایلەکانیان دنیا پێش کەوتووە ئەوە ئەی خۆت لەگەڵ social media بەینت چۆنە؟ وەڵا زۆر باشم لە خوای بەزیاد. چی زۆر بەکارئەیەنی؟ وەڵای خاستەن 964. 964. بەڵێ. لێزانە خەڵاتەکەی خۆی بردەوە. خەڵاتێکم بەنە دەستەکانت خۆش بێ کاک ئەحمەد گیان. دەستتان خۆش بێ زۆر بەخێر بێن سەرچاوان.